هر سبارت با زیانکانی سرکرتی فروکوانی جیانی که به هوی ویروسی کرونا و لماوی دو منج رابردو در زورترین زیان برکرتی فروکوانی جیهانی که تو به هوی و که زوربه زوری گشت آسمانیکان وستاوه و کمپانیکانش لیره در ضررمندی یکمن. اگر بیا تو بسی او لیسته بکنین که ویروسی کرونا زیانی به زورترین کمپانی فروکوانی جیهانی گند و لنه اولاتان زیادتر اولاتکان لکشوری آسیان با نمونه تایوان لصدا نوت زیانی برکوت و که زورترین یعنی هنگ کنگ به همان شو لصدا 86 و ویتنام لصدا 85 و تایلند و مالیزیا و ژاپنیش به همان شو رژکن لسروی صدا 50 و روسیاش ابینین یک اکل اولاتانه که زورترین گشتیار سردانی دکات بر رژه صدا 67 و کندا و کمبودیاش به همان شو لولاتانه که زورترین زیانیان برکوت و هر سبارت با فراوان بونی زیانکان با سرکرتی گشتیاری فروکوانی با تایبتی لماوی دو منجی رابردو ده که ویروسی کرونا زیادتر تشنیستن لسر جم ولاتان و زوربه زوری ولاتانی گرتو با تایبتی ولاتانی که پشتیان بسته و با کرتی گشتیاری فروکوانی اما زورترین زیانان برکوتو. لگرافیک اک زیادتر رون کردنو ده دیم کاریگری ویروسی کرونا با سرکرتی فروکوانی جیهانی یا خود اولاتانی که زورترین زیانن برکوتو با تایبتی او سی اولاتا که لصدا 27 کوی کرتی فروکوانی جیهانی پیگ دیدن سالانا آلو گره چی زور لکرتی فروکوانی ده با تایبتی لبونا کانی اولاتانا لچین دست پیدا کن سر نشین کانی صدا 18 کم بوتو چین یک اکل اولاتانی که تاکه کانی زور خوازیاری گش کردن به من شیوا لولاتانی دورو بریش بلین لجیهانی شوا گشت بو چین دکرد چون که چینی جکه کلواتانی که بو گشتیاریش ولاته چی سرنز راکش با همان شوش اولاتی کانیشی گشت بو دروی ولات دکن داتی سرنشین 95 میلیارد دلار کم بو توا و گربین سر ایرانیش ایران که ویرای او قیران دارایی که بر لکرونا شی بو بلام نمان که دا لگل تشنستن دنی ویروسا که لماوی منجی رابردو بطعی بطیل لمچن روژی رابردو دا بینین ژمارەی توژبووان و مردووان زۆر زۆر زیادی کردو لە ئێران ئەمەش گورزی بە کەرتی فڕۆکەوانی وڵاتەش گەیاندووە چونکە ئێستا نزیک دەبینەوە لە جەژنی نەورۆز بە تایبەتی سەری ساڵی نوێ لە ئێران گەشتە ئاسمانیەکان لە زۆربەی زۆری وڵات شارەکانی ئێران وەستاوە ئەمەش گورزێکی گەورە لە کەرتی فڕۆکەوانی و گەشتیاری وڵاتە دەدات ئەبینین لە سەدا 0.5 سەرنشینەکانیان کەم بۆتەوە بە تایبەتی ئەو ئەجزانە یاخود ئەو بوکینگانەی کە لە ڕووی هۆتێل و مۆتێل و شوێنەگە شارەکان جیرابوون لەلایەن هاوڵاتیانەوە ئەمانیش هەڵوەشاوەتەوە داهاتی سەرنشینیش بە ئەمان شێوە بینین 4 ملیارد دۆلار زیانی بەرکەوتووە بە ئەمەش گورزێکی دیکێ بە کەرتی فڕۆکەوانی و گەشتیاری ئێران دەدات و ئیتاڵیاش بە هەمان شێوە سەرنشینەکانی سەدا 4 کەمی کردووە و داهاتی سەرنشین لە سەدا 21 بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە کە گورزی زیانەکان بەرکام کۆمپانیا و بەرکام وڵاتکەوتۆ میوانداری بەیار خاوەند کۆمپانی فڕۆکەوانی دەکەین کاک بەیار زۆر بەخێر بێ تۆ لە نزیکەوە ئاگاداری ئەو زیانانەی کە بەر کەرتی فڕۆکەوانی کەوتووە ئەگەر بەگشتی باسی زیانەکان بکەیت دواتر دێنە سەر کەرتی فڕۆکەوانی دارین بەڵێ زۆر سوپاس بەداخەوە کاریگەری ڤایرۆسی کرۆنا کە تەشەنەی کردووە لە هەموو جیهان دەتوانم بڵێم زۆرترین ئەو سێکتەرانەی کە زۆر زیانی گەورەیان توش بووە پیشەسازی و سێکتەری فڕۆکەوانی و گەشت و گوزاریە کۆمپانیەکانی فڕۆکەوانی لە هەموو جیهان تووشی زیانێکی زۆر زۆر مادی گەورە بوونە و کۆمپانیا گەشتیاریەکان و هۆتێلەکانیش لە هەموو جیهان بەڵێ ئەمە سلایدی دووەم زیاتر لەسەر داهاتووی مانجی داهاتووە کە زیاتر بە وەرزی گەشتیاریش ناو دەبدرێت خەڵک لەسەر تاسەری جیهانەوە گەشتی بۆ دەکەن ئەگەر سەیری ئەم لیڤلە بکەینە بینین چین کە زۆرترین زیانی بەردەکەوێت لەسەر ئاستی جیهانیدا لە سەدا 18 با بڵێن ئەجزەکانی کەمی کردووە هاوڵاتیانەی کە لە ڕووی هۆتێل و یاخود تیکتی فڕۆکەوە داگیریەکەن لێرە هەڵوەشاوەتەوە یاخود ئەوە تێکە کەمی کردووە و کۆریای باشووریش بە هەمان شێوە لە سەدا دەکرێت بڵێن 65 بەسەرەوەیە و ئێرانیش بە هەمان شێوە سەدا 50 بەسەرەوەیە ژاپۆنیش و سینگاپورەش ئەبینین پشتی شێری زیانەکانی لەم دۆخەدا بەرکەوتووە لە هەرێمی کوردستان دۆخەکە چۆنە و تا چەند کۆمپانیا فڕۆکەوانیەکان لە هەرێمی کوردستان
کاریگریان لسر دروب بوا بگومان وکو که لچین بلاو بوا او کاتی که لچین ام ویروس بلاو بوا پشوی سالانه بو که با ملیونه ها چینی سردانی همو دنیا دکن بو پشو بۆیە کاریگەریەکی گەورەی بەسەر کۆمپانیا فڕۆکەوانەکانی جیهانی کرد و بەداخەوە لە هەرێمی کوردستان کۆمپانیەکانی گەشتیاری فڕۆکەوانی زەرەرێکی زۆر زۆر گەورەیان بەرکەوتووە وەکو هەمومان دەزانین لە بەهار لە مانگی سێ خەڵکێکی زۆر گەشتی دەرەوەی عێراق دەکا و خەڵکێکی زۆر لە دەرەوەی عێراق دێتە هەرێمی کوردستان کۆمپانیا فڕۆکەوانیەکان زیانی زۆریان بەرکەوتووە بێگومان بەڵام کۆمپانیەکانی گەشتیاری و هۆتێلەکانمان بنکە گەشتیاریەکانمان بێگومان تووشی زیانێکی گەورە بوونە و ئەو زیانەی ئێمە لە داخستنی فڕۆکەخانە زۆر زۆر زیاترە چونکە ئەو کات ئێمە لە ڕێی بەغداوە و لە ڕێی دەروازە سنووریەکان هاوڵاتیانمان گەشتیان چەند هێڵێکی فڕۆکەوانی جیهانیش لە هەرێمی کوردستاندا لقیان هێو کار دەکەن بە تایبەتی ترکیش ئێرلاین و چەند هێڵێکی دیکە یعنی ئەوان تا چەند گرنتیان داوەتە خەڵک کە ئەو تیکتانەی بڕیویانە نەفەوتێ نەسووتێ ئەوانە ئەم کۆمپانیە فڕۆکەوانیانە داخلی فۆرس مەیجر بووینە ناتوانن قەرەبووی هاوڵاتیان قەرەبووی گەشتیارەکان بکەنەوە بە تەواوی ئەو کەسانەی کە تکتەکانیان بەکار نەهێناوە پارەی تەواویان بۆ دەگەڕێتەوە بەڵام ئەو کەسانەی کە سەرێکی تکتەکەیان بەکارهێناوە پارەی تەواویان بۆ ناگەڕێتەوە ماکسیمم 130 بۆ 35 پارەکەیان بۆ دەگەڕێتەوە بەداخەوەش هێڵی ئاسمانی تورکی و چەند هێڵێکی تر کە لە نێوان فڕۆکەخانەکانی هەرێمی کوردستان و تورکیا هاتووچۆ دەکەن تا یەکی چار وەستانی گەشتەکانیان جێش کردەوە دەستپێکردنەوەی گەشتەکان بۆ کەرتی فڕۆکەوانی هیوادارین لە بەزووترین کات هەموو جیهان بەدەم ئەم کێشە گەورەیەوە بێت و لەوە زیاتر کۆمپانیا فڕۆکەوانی و گەشتیاریەکان تووشی زەرەری گەورەتر نەبن چونکە بەجددی هەم کۆمپانیەکانی هەرێمی کوردستان و هەم عێراق تحملی هەموو زەرەرە دەکەن زۆر سوپاس بەیار باوەڕ خاوەند کۆمپانیای فڕۆکەوانی سوپاس دەکەین زۆر سوپاس لەگەڵمان بوویت زۆر سوپاس